ئێرە سەیرانگای کونەماسیە لە ناوچەی شارباژەر دیارە ئێوارەی ئەمڕۆ فڕۆکە جەنگیەکانی دەوڵەتی تورکیا ئێرەیان بردومان کرد وەکو باسم کرد ئێرەکەوێتە سنووری پارێزگای سلێمانیەوە تەنها چەند کیلۆمەترێکی کەم لە سەنتەری شاری سلێمانیەوە دوورە دیارە ئەمە شوێنی بردومانەکەیە ئەمە یەکێکە لەو سەیرانگانەی کە هاوڵاتیان بە شێوەیەکی بەرچاو ڕووی لێ دەکەن و ئەمە ئەو شوێنەیە کە بردومانەکەی تێدا ئەنجام درراوە دیارە وەکو بینن لێرەوە بردومانەکە ئەنجام دراوە ئەمە شوێنی ئەو ڕۆکێتەیە کە لێرەدا کەوتووە دیارە ئەگەر کامێرەمانەکە هاوکارم بێت ئێرە شوێنی باوڵێن کەوتنی ڕۆکێتەکەیە وەرە لە هەمان کادا ئەو ئۆتۆمبیلەش لەوێەوە کە دەبینرێ ئەو ئۆتۆمبیلەش بووەتە ئامانجی فڕۆکە جەنگیەکانی دەوڵەتی تورکیا دیارە ورا كاكا ورا كاكا داي بكاكا استابين بوتي باكور دي كيف يدالن باكور طبعا برا والله عادي كده لا اما كوشو فكاك كوشو وكيك لا او وكيك بوا فرقناك يتكوي مش بلين شي دصات ما هنا وكمتاش ما قسناك هذا دقيقه بلاد دغلو داني سوتان كسقسينك هذا او تيار انا
دۆخیان هیچ باش نییە کوڕەکەی خاڵم ئەوەی ساحەبی دوکانەکە ئێستا بڵین لەژێر ئەمەلیاتایە پارچە چۆتە ناوسکی پەراسۆکانی خێزانەکەی لە خستخانەی شۆڕشە قاچێکی ئەمڕیوەتەوە قاچەکەی تریشی وێرانە دوو مناڵی بچووکی هەیە ئەو دوانەش ئیتر زۆر هیلاکن و ئیکیان پارچە لە سەریایە مناڵێکیان خوا ڕەحمیان پێ بکەیش ئارە وەڵا دوژمناتی کوردەکە کاکە ڕۆژی شەوتێکیان لێ کوژێ ئارە بەخوا ساودا دەهۆ کوزا خۆشیان وادێ کردووە